کاتژمێر دەی سەرلەبەیانی ڕۆژی 28 سێبە بۆنەی ڕۆژی جیهانی شانۆ هاوکات لەگەڵ دامەزراندنی تیپەکەیاندا، تیپی شانۆی حاجیاوە کە ماوەی 9 ساڵە دامەزراوە لە هۆڵی کتێبخانی گشتی حاجیاوە هەستان بە سازدانی چالاکییەک کە زیاتر دەلالەتی لە کاری 9 ساڵی ڕابردووی تیپەکە دەکرد. بۆ ئەو مەبەستەش لە ڕێگەی پیشنگایشی فۆتۆگرافی کارەکانیان پیشانی جەماوەری ئامادەبووی شارەکەدا. دیارە ئەم چالاکییە هەر لە سەرەتای دروستبوونی تیپەوە تاکو ئەم ڕۆستە جەمەوێنەکانی خۆمان کە ئەوانەی کە چالاکیمان هەبوو هەمووان کردبوو بە ئەرشیف و کردمان بە پێشنگایشی وێنەی و لە ڕۆژی جیهانی شانۆدا ئەم پێشنگایەمان کردەوە و هەلێرەوە بەناوی سەرجەم هونەرمەندان و هونەردۆستانی حاجیاوە پیرۆزبایی لە سەرجەم هونەرمەندەکان دەکەم بە بۆنەی ڕۆژی جیهانی شانۆ. هەر لە هەمان ڕۆژو بە ئامادەبوونی سەرۆکی یەکەی ئیداری ڕاپەڕین و سەرۆکی شارەوانی حاجیاوە و ڕۆشنبیرانی شارەکە، تیپی شانۆی حاجیاوە چەند خەڵاتێکیان پێشکەشی ئەو کەسولایەنانە کرد کە لە ڕابردوودا بە پەرۆشەوە بوونە بۆ جیهانی شانۆ. هەروەها هاوکاری و پشتیوانی تیپەکەیانیان کردووە. شوان وەسانی، کەناڵی ڕاپەڕین، حاجیاوە.